شەرا بە ئاکامی مردن پێی ئەگەی نۆشی ئەکەی خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. شەرا بە ئاکامی مردن پێی ئەگەی نۆشی ئەکەی خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. مردنە ساتێ لەپڕ دێ گۆڕی تەنگ و تارەجێت فیترەیە باوەڕ ڕووناکە خۆت بۆ خامۆشی ئەکەی. کردەوەی بەد ئاگری دۆزەخ بەتینتر پێ ئەکا جا کەوابوو بۆ بەدەستی خۆت بۆ خۆت خۆشی ئەکەی. شەرابە ئاکامی مردن پێی ئەگەی نۆشی ئەکەی. خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. شەرابە ئاکامی مردن پێی ئەگەی نۆشی ئەکەی. خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. بەرگی ڕێزە جێنشینی کردگار لەسەر زەوی. تۆ بەرگی شادیت ببێ بۆچی سیا پۆشی ئەکەی. بەرگی ڕێزە جێنشینی کردگار لەسەر زەوی. تۆ بەرگی شادیت ببێ بۆچی سیا پۆشی ئەکەی. شەرابە ئاکامی مردن پێی ئەگەی نۆشی ئەکەی. خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. شەرابە ئاکامی مردن پێی ئەگەی نۆشی ئەکەی. خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. ژیریە بەردی بناغەی بیر و هۆشی ئاینی. تۆ کە ئەو ژیریەت ببێ گەوجی سەرخۆشی ئەکەی. دڵنیابن دێت و دەڕوا گەپڵەیە ژین سێبەرە. نەفامی بێ باکی لێی خۆتی بێ هۆشی ئەکەی. من ئەڵێم و ئەرکی سەر شانم بەمەش سووکتر ئەکەم. گەرچی هێندێک کەس ئەڵێن تۆ بەران دۆشی ئەکەی. شەرابە ئاکامی مردن پێی ئەگەی نۆشی ئەکەی. خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. شەرابە ئاکامی مردن پێی ئەگەی نۆشی ئەکەی. خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. خاک بەسەر خۆڵت بەدامان بۆ فەرامۆشی ئەکەی. ئایا دەتەوێت ببیت بە یەکێک لە خوێندکارەکانی مامۆستا کرێکار؟ زانکۆی ئازادی دیراساتی ئیسلامی زادی بۆ خوێندنی زانستی شەرعی.